ئەمڕۆ سەردانی داواکاری گشتی سەرۆکایەتی داواکاری گشتیمان کرد لە هەولێر و ئەو چێشە و ئەو مەشاکی لە خزمەتگوزاری و تەندروستی و پەروەردەیانەی هەروز بووە گەیاندمان بە داواکاری گشتی بە سوپاسەوە بە ڕێزیشیان بەڵێنی دا هاوکاریمان بکا و بە دووادەچوون بکا بۆ ئەو کێشانەی کە لە کۆیە دروست بوو بە تایبەتی ڕێگای دووسایدی نێوان کۆیە و هەولێر کە ماوەی 11 ساڵە کاری تێدا دەکرێت بەداوخەوە تاوەکو ئێستا تەواو نەبووە ئێمە هەمومان دەزانین کە بەڕێز وەزیری ئاوادانکردنەوەی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند کە هەموو دووسایدەکانی کوردستان لە نێوان شارەکانی کوردستان کاری تێدا دەکرێت تەنها دووسایدی نێوان کۆیە و هەولێر نەبێت کە ئەمەش پێمان وایە ئەمە زوڵمێکی گەورەیە لە شاری کۆیە دەکرێت بۆیە ئێمە جگە لە دووسایدەکەی چەندین بابەتی تری تەندروستی بابەتی پەروەردەی بابەتی فەرهەنگی